خوشک و برایانی خۆشەویست، هەڤاڵان، هاوڕێیانی ڕێگای خەبات، خەباتی ڕزگاری و دیموکراتی خەڵکی کوردستان و عێراق. پیرۆزبایی ساڵی نوێتان لێ دەکەم. بە هیوای ئەوەی ساڵی نوێ ساڵی چەسپاندنی دەسکەوتە گرنگەکانی خەڵکی کوردستان و عێراق بێ. ساڵی بەدیهێنانی ئامانجە پیرۆزە بەدینەهاتووەکەی خەڵکی کوردستان بێت لە یەکبوونەوەی هەردوو ئیدارەکە و هەموو پارچەکانی کوردستانیش لەناو هەرێمی یەکگرتووی کوردستاندا. بە هیوای ئەوەی ساڵی داهاتوو ساڵی دیموکراسی بێ بۆ هەموو عێراق و دانانی حکوومەتێکی هەڵبژێردراو، ساڵی بنبڕکردن و لەناوبردنی تێرۆریزم، ئیرهاب، بێت لە هەموو عێراقدا، واتە ساڵی ئاشتی و دێمۆکراسی و ئاسوودەیی و ئاوەدانی و پێشکەوتن بێت بۆ هەموو خەڵکی عێراق بە کورد و عەرەب و تورکمان و کولد و ئاشوور و بە سوننە و شیعەوە، بە هەموو بەشە جیاجیاکانی دینی و مەزهەبییەوە، بە ئێزدی و کاکەیی و سابیئە و شەبەک و هەمووانی تریشەوە. ساڵی دانانی دەستوورێکی دیمۆکرات پێشکەوتوو بێت کە بە تەوافوق لە نێوان پێکهاتە مەزنەکانی خەڵکی عێراق بناغە و سەرەتاکانی دابرێژرێت تاکو عێراقێکی دیمۆکرات و فیدراڵ و یەکگرتوو و سەربەخۆ لەسەری بینا بکرێت و قانوونەکان لەو سەرچاوە بگرن. چونکە بێ ئەوە، بێ ئەو تەوافوقە لە نێوان پێکهاتە گرنگەکانی خەڵکی عیراق کە بریتین لە عەرەبی شیعە، عەرەبی سوننە، خەڵکی کوردستانی عیراق، یەکێتی عیراق دابین نابێت. سەربەخۆیی تەواوی عێراق بەدەست نایەت، ئاشتی و شادی و ئاوەدانی لە عێراق بەرقەرار نابێت. تەوافوق بەدیلی ڕاست و ڕەوای ئەو گۆتەیە کە دەڵێ بەشە زۆرەکە بۆی هەیە بەسەر بەشە کەمەکەدا هەموو بیرورای خۆی بسەپێنێت. دیارە ئەمە گۆتەیەکە لە وڵاتێکی موتەجانیسدا کە یەک خەڵک تێیدا دەژیێ، سەرەتایەکە لە سەرەتاکانی دێمۆکراسی، بڵام لە وڵاتی فرە نەتەوەدا، لە وڵاتێک کە مەزهەبی جیاجیای تێدا بێت، پێکهاتەیەکی وەکوو عێراقی هەبێت، ئەم سەرەتایە سەرەتایەکی نادیمۆکراتییە، سەرەتایەکی دیکتاتۆرییە لە ژێر پەردەی دێمۆکراسیدا. لە وڵاتێکی وەکوو عێراقدا دوو نەتەوە هەیە. نەتەوەی عەرەب و نەتەوەی کورد، تەنانەت دەستووری پێشووی زەمانی سەدام حوسێنیش ئەم ڕاستیەی سەلماندبوو کە گەلی عێراق لە دوو قەومیەتی سەرەکی پێکدێت، قەومیەتی کورد و قەومیەتی عەرەب و ئەو دوانە مافی نەتەوایەتی خۆیانیان هەیە لە چارچێوەی عێراقێکی یەکگرتوودا. واتە ناکرێ ئەم ڕاستی نادیدە بگرین کە ئێمە دوو نەتەوەین لە سەردەمێکیشداین کە سەر لە نوێ عێراق بینا دەکرێتەوە. عێراقی کۆن ڕووخا، ڕژێمی کۆن نەما، سەر لە نوێ عێراقێکی نوێ دادەڕێژرێتەوە. لەم داڕێژتنەدا کورد و عەرەب وەکوو یەکن.